خوشویستان سلاوتان لبی هاتینه و خدمتان بو درجه پیدان با باسکمان لسر کوملگای مدنی لبشی پینزم لزنجیره باسکمان لبرنامه خوشویستی کریو که بو امزار باس لکوملگای مدنی دکین پیششی با دستخوشی که زور لعیو بینرانی برس بکم او همو او خوشویستانی که با پیام با کامنتی جور او جور و لرگی زور او جور او پیوندی هم پیو کردوین پیامی هم بود نردوین دستخوشیان لیده که این زوری هم هنده این و همو او پیام و کامنتانی و ایکر که ارکی مقرستر بکا اما دابش من کردم پیام بکن جدا لوانه که دستخوشی کرابون و لوانه که سپاسیان کرد بو ایمش سپاسیان ده که این بشه کش که لسر ناورو که برنامه که من هندک تیبینیان هبو اما اوش من لبرچاو گرتونا و بحکمی برنامه که من رنگ به هندک نتوانین ابو شوازی که او برزانه نامه هم بو نردوین یا پیامه هم بو نردوین و بکیم بلام اما حول من داوه لبرنامه پیشو ده عرضم کردن که فایل که همویده که این با فایل چی پی دی ایف و دایدنین هوا دارم بتوانین بو او کسانی که زیادتر خوازیارم بدو داد چون بو چم که کمالگای مدنی بکن و بو او برنامهش بکن اما واده کن که بیخینه بردستین دیسانه کنش سپاسی همو تیبینه کنی او دکین زور من پی خوشه با بینینی پیامکانی ایوه زور خوشحال ده بین بردوام بنده گل من ایمش ده گلتان بردوامین بدل نیا ایوه ایما نگرم او بشی یکم و دو هم وکو او نریتی که دامان نابو چون که همو زاری او تکراری مکررات رنگ به زور خوش نبی بلا هم به کرتیش بید لبشی دو هم و سی هم وانه هندک دگرین و بودوا بو استا و لبشی پینزم داد ریجه با بحثا کمان دکین دوای باس کردن لا او بیرو بوچون و روانینی اندیشمندانی جور او جور لحوزه فلسفه سیاسی و او کسانی که لسر کمالگای مدنی قصه هن کردو و راو بوچونی خواه اندر بری و لکتی با کانی خواه انده لنسرا و کانی انده بشی وی جور او جور لگو تارا کانی انده قصه هن لسر کمالگای مدنی و چونی تیپی کاتنی کمالگای مدنی کردو همو اوانی که بشه وی جور او جور لسر کمالگای مدنی و دامزراندنی کمالگای مدنی و تنانه دامزراندنی کمالگای سیاسی که لبران بر کمالگای مدنی دید باس من کرد باسی هگل من کرد که او چمکی کمالگای مدنی به شویه که سربخون ناساند و جای کرده و لکمالگای سیاسی یا لدولت لحکومت جای کرده و با پی او تعریفی که بخوی کرد بوی بلام لسرخانی بورژوا دای مزراند بو او پی و ابو او بورژوا د بیت با کوملګی مدنی او لکوتایدا حکومت داده مزرین دیا لبرانبر حکومت کوملګی مدنی دا را د وستید ک مارکس په پیڅوانی بیبیری ذکر دا و او باسیل چینی پرولتاریا او روحیه شورجر او انقلابی کرد او هر وها باسن لا روانی نیمونتوس د توکویل کرد ک او پیناسیل امریکا هی بو او هم آزادی تاک او هم آزادی رخ راوی که لیوی هبوا و اوی که کمالگای مدنی توانی وی تی چند لیوی کاریگری هبی و شون پی دیار بیتن دواتر اما هاتی نسر باسی روانین لسر کمالگای رسمی و کمالگای غیر رسمی اوه من تعریف کرد اوه من پولیم بندی کرد او بجدیار هر بپی خوین نو بیرو بوچونی و اندیشماندانی که لبستی نزور و زورکان دخصیان لسر کمالگای مدنی کرد و باس من لکمالگای رسمی کرد که حکومت نیونراتی ده که دونمونه نظامی گری و سیستمی پرورده و راهنان یا آموز پرورش من کرد که چون بشوی چی هرمی لخوار و دستید بو سره و لسرج لرأسی هرمکی لسیستم چی وکو حکومتی دکتاتوری کم اسلامی ایران دا کسی که هیا و صرافتی همو او کارو باره دکا و چاوی دیری همو او کارو باره دکا و همو او ارگان و هیزو دستالاتانی که دومنتوسکیو باسی کردون او قوه مقننه و قوه مجریه و هر وها قوه قضائیه که لیران دا چندین قوه دیکش هنه چندین هیزی دیکش هنه که بقول خوان او دابش کنی دستالات کرا و بلام دزانین هموی هر دگریت و جیر حکم حکومتی آغاو او برگاری کتایی داد او ایکا و کشورای نگهبان و مجلسی خبرگان و مزمحی تشخیصی مصلحتی نظام و همو هزو دستالاتان که لحکومت دیموکراتی که کان دا اما بونینی و دستالات بشیویک دابش کرا و که کسی نتوانید همو دستالات کنی لدازدابی و ببرن
چونی پی خوش بێ ئەو دەستەڵات بەسەر خەڵک و بەسەر کۆمەلگای مەدەنیدا بسەپێنیت و درێژە بە کارەکانی بدات. دواتر باسی تایبەتمەندەکانی کۆمەلگای مەدەنیمان کرد لە چاردە خاڵدا تایبەتمەندەکانی کۆمەلگای مەدەنیمان باس کرد. باسمان لە پێناسەکانی کۆمەلگای مەدەنی ئەو تعریفە جۆراوجۆرە متەعددانەی کە لەسەر کۆمەلگای مەدەنی هەیە باسمان کرد. ئێمە باسمان لەوەی کرد کە زیاتر لە هەفتا هەشتا پێناسە بۆ کۆمەلگای مەدەنی هەیە کە ئێمە 24 خاڵمان باس کرد لەسەر کۆمەلگای مەدەنی. و هندێکمان زیاتر شەڕعدا و باسن لەوەی کرد کە کۆمەلگای مەدەنی کارکردی کۆمەلگای مەدەنی چۆنە و چۆن دێتە ئاراوە. ئێستا لە درێژەی باسەکەماندا دێینە سەر ئەو ڕەوتە جیاوازانەی کە لە کۆمەلگای مەدەنی لە هەناوی کۆمەلگای مەدەنی لەدایک دەبن، لە هەناوی کۆمەلگای مەدەنی دێنە دەرێ. سێ ڕەوتی جیاواز لە نێو کۆمەلگای مەدەنی وەکو چەمکێکی سربەخۆی گشتی لێ پەیدا دەبن. یەکیان ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنینە، دووهەم بزوتنەوە کۆمەڵایەتەکانن یا پێواژۆ کۆمەڵایەتەکان، و سێهەم ڕا لە کۆمەڵایەتەکان یا سوسیال میدیا یا شەبەکەهای ئیجتماعینە. دیارە ڕەنگ بە هەندێک تێبینی لەسەر ڕا لە کۆمەڵایەتەکان یا شەبەکەهای ئیجتماعی هەبیت، چونکە بەحوکمی وێکە بۆتە ئامێری کەلگورگرتنی حکوومەتەکانیش، حکوومەتی دیکتاتۆرەکانیش، بۆیە هەندێک باز لەوەی دەکرێت کە ئاخۆ ئەرێ دەکرێت ئەم ڕەوتە بە شێوەیەکی سەربەخۆ بێتە نێو پەیوەندیە کۆمەڵایەتیەکان یا لە ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی. ئەم پێم وایە بڵێت، چونکە ئێمە نمونەمان هەیە هەر لەو ئەوەی کە پێی دەڵێن بەهاری عەرەبی لە میسردا فەیسبووک ئەو شۆڕشەی ساز کرد، یا ئەوەی کە لە ئێرانی سەرماوەزی 96دا بە تێلگرام ئەو خەڵکە هاتە سەر خیابان، یا ئەوەی کە جلی قەزەردەکان پەیدا بوون لە ئاکام گرانبوونی بنزین لە فەڕەنسا، ئەوە هەر ڕایە لە کۆمەڵایەتەکان بوون کە خەڵکی هێنا سەر شەقام، کەوا بوو ڕایە لە کۆمەڵایەتەکان وەکو ئامێری پەیوەندی ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی. دەگەڵەوەی کە دەوڵەتیش، دەگەڵەوەی کە سیستیمی سیاسیش دەتوانی کاری پێ بکات و کاریشی پێدەکات، بەڵام زۆرتر وەکو ئامێرێک بۆ پەیوەندی ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی، یا باشترە بڵێم وەکو ئامێرێک بۆ کۆمەلگای مەدەنی زیاتر جوابی داویتەوە. و ئێمە دەبینین هەر کۆمەلگای مەدەنیە کە کەڵک لە ڕایەڵە کۆمەڵایەتەکان بە شێوەی جددی وەردەگریت، و هەموو سەفحە و لاپەڕەکانی ڕایەڵە کۆمەڵایەتەکان پەڕن لە چالاکی ئەو ڕێکخراوانەی کە لە کۆمەلگای مەدەنیدا لە بەستێنی کۆمەلگای مەدەنیدا بە شێوازی جۆراوجۆر و لە زمینی جۆراوجۆردا کار و چالاکی دەکەن. جابوویە ئێمە ئەو ڕەوتانە هەرکەم بە جیا هەڵدەسەنگین باسییان لەسەر دەکەین. بۆ بەشی یەکەم باس لە بزوتنەوە کۆمەڵایەتەکان دەکەین، دواتر دەچینە سەر ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی، و لە بەشی سێهەمیشدا باسێکی هەرچەند کورتیش بی لە ڕایەڵە کۆمەڵایەتەکان دەکەین. دیارە بەحسی ڕایەڵە کۆمەڵایەتەکان بە حوکمی ئەو زانست و پێشبەچوونەی کە لە ئامێرەکانی ئەلکترۆنی و ئامێرەکانی ئینتەرنێتی هەیە، بۆ بەپێی ئەو زانستە نوێی کە هاتووە، ڕەنگ بێ ڕۆژ بە ڕۆژ لە حاڵی گەشەکردندایە خێراکە یەکجار زۆرە بەپێی توانە بەپێی ئیمکان ئێمە باسێکی کورتیش لەسەرەوی دەکەین. بەڵام بزوتنەوە کۆمەڵایەتیەکان یا جنبێشهای ئیجتماعی پێواژۆ مەدەنیەکان جۆرێک ناڕزایەتینە کە دیارە ئێمە با ئەوەندە پێشتر ڕوون بکەینەوە کە باسی مەدەنیەت دەکەین. ئێمە باس لە شێوازی خەبات یا بزوتنەوە یا حەرەکەتێک دەکەین کە بە شێوازی مەدەنیانە، سەردەمیانە و دیموکراسیانە، دوور لە دوند و توژی، دوور لە هەر جۆرە خشونەتێک عمل دەکا و کار دەکە و بەرەو پێش دەچێتن. کەوا بۆ ئەو ناڕزایەتیەی کە پێواژۆ کۆمەڵایەتیەکان لە دەیبینەوە و کاری پێدەکەن، دوور لە دوند و توژیە، بە شێوازی جۆراوجۆر بەڕێوە دەچێت کە ئێمە دیسانە درێژەدا باز دەکەین. بەڵام ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی ببوورن، بزوتنەوە کۆمەڵایەتیەکان بە دوو شێواز عەمەل دەکەن. شێوازێکیان بە شێوەی خۆڕسکە لە ئاکام پەیابوونی چێشە و گرفتێکی ئابووری کۆمەڵایەتی سیاسی یا نیزامی لە وڵاتاندا. دیارە ئەم زۆرتر مەبەستی من و ئەوەی کە لە مێشک خۆمدا وێنام کردو هەر کۆماری ئیسلامی ئێرانە، بەڵام ئەگەر پێویست بکات
ئێمە نمونە و میناکی ترژدێنینەوە بەڵام ئەوەی کە بابڵین لە ئێران هەیە لە ئاکەم ئەو کێشە و مشاکلێکە لە ڕۆژانە لە ئێراندا دەبینین هەوەی ئاخیرکە باسم کرد لە 96دا لە ئاکەم گرانبوونی بۆ وێنە چاو لێ بکەن یەکێک لە موادە خۆراکیەکان وەکو هێلکە ئەو کێشەیە ساز بوو و بوو بەهۆی سەرهەڵدانی بزوتنەوەیەکی کۆمەڵایەتی یا ئێمە نمونەمان هەنا دواتر لە بەشێکی دیکەدا ئەمە زیاتر باسی دەکەم بەڵام ئەگە وەکو جنبش وەکو حەرەکەت بهێنمەوە ئەوەی کە پێی دەڵێن ڕەوتی سەوز یا جنبشی سەوز لە هەڵبژاردنەکانی ساڵ 88دا دوای ئەو تەقەلوب و گرفتەی کە هاتە پێشێ خەڵک بوو بە هۆکارەکە خەڵک بڕژێتە سەر شەقام ئەوە نمونەیەکی هەرەزین دوو جوانی پێواژۆ کۆمەڵایەتیەکانە کە بە خۆنیشاندان بە ڕێپێوان بە تەزاورات لە خیاباندا لە شەقامدا پێناسەی بۆ دەکرێت یا ئەمە نمونەی دیکەمان هەیە هەر دوای موشەک بارانکردنی قەڵای دیموکرات لە هەفتەی خەرمانان دیتمان چەند ڕۆژ دوایوی واتە لە 21ی خەرمانە خەڵک بە داخستنی دوکان و بازار احتراز و نارەزایەتی خۆیان لەو حەرەکەتە تروریستیە دەربڕی کە ئەوە بۆ خۆی جۆرێک پێواژۆ کۆمەڵایەتیە جۆرێک حەرەکەتی ئیجتماعی بوو کە لە قالیبی بزوتنەوە کۆمەڵایەتیەکاندا دەتوانین پێناسەی بۆ بکەین و بیخێنە نێو ئەم چوارچێوە ئەم خانەیە و زیاتر خوێندنەوەی بۆ بکەین بۆیە دوو جۆر حەرەکەت هەیە کەنا هەر وەکو عەرزم کردن یەکەمیان ئەوەی کە بە شێوەی خۆڕسک دێنە مەیدان لە ئاکام نارەزایەتی دەربڕین لە بەرامبەر ئەو دیاردانەی کە عەرزم کردن و دووهەم ئەوەی کە لەلایەن ئێن جی ئۆیەکان دیارە هەمان سەمانەکانن لە ئێران کە پێی دەڵێن سەمان یا سازمانهای مەردوم نەهات هەموو ئەو ڕێکخراوانی کۆمەڵگای مەدەنی دەگریتەوە کە بە پێی ئەو تاریفەی بۆ بکراوە پێی ئەو ئاینامەیە کە هەیتی لە چوارچێوەی ئەو کارەی کە یا ئەو زمینەی کە بخۆی دەستنیشانی کردووە چالاکی دەکات جا ئەو بزوتنەوە کۆمەڵایەتیانەی کە لە ڕێگای سەمانەکان یا سازمانهای مەردوم نەهات یا ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی سەندیکاکان تەشەکولەکان باشگاکان هەموو ئەو ڕێکخراوانە جۆراوجۆرانەی کە چالاکن ئەگەر بە ڕوانینی وان بیت ئەگەر لە چوارچێوەی وان بیت حەرەکەتەکە منەزەمترە هەر وەکو ئەو کەمپەینانی هەفتەی پێشووش هەرزم کردن کە بۆ لێخەوماوانی لافاوی لۆڕستان بە تایبەتی پلدۆختەر و ئەو شار و دیهاتانەی کە بەداخەوە زەرەرێکی 1000 زۆریان وێکەوت هەم زەرەری مادی هەم زەرەری جیانی چاو لێکەن چەندە بە شێوەیەکی ڕێکخراو چەندە بە شێوەیەکی منەزەم کەمپینەکان دامەزران یارمەتییەکی باش کۆکراوە و خەڵکەکە چوو بەهانای ئەو خەڵکەوە چوو ئەوە بە شێوەیەکی منەزەمە کەوا بوو ئەگەر لە قالیبی ڕێکخراوەکان دابی بزوتنەوە کۆمەڵایەتیەکان ئەگەر لە قالیبی ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی دابی زۆر منەزەمترە هەتا ئەوەی کە بە شێوەیەکی خۆڕست بێنە مەیدان زوو سەری کارێک دەکرێت خەڵک دەڕژێتە سەر شەقام هیندەك ڕەنگ بێ دروشن بدرێ هیندەك داخوازی هەبیت بەڵام بە حوکمی وەی کە پشتیوانی نییە بە حوکمی وەی کە لە چوارچێوەیەکی دیاریکراودا تعریفی بۆ نەکراوە و پشتیوانی لێ ناکرێت بەداخەوە زوو دەگوژێتەوە و ڕەنگ بێ ئەو ئاکامەی کە دەبی هەیبی نایبیت ئەمن هەر وەکو باسم کرد لە ئەو نامیلکە یا ئەو جزوە یا هەرچیەکی نێودا بنین زیاتر باسم کردووە زیاتر تعریفەکانم کردووە لەسەر چۆنیەتی بزوتنەوە کۆمەڵایەتیەکان حەرەکەت کارکردی بزوتنەوە کۆمەڵایەتیەکان ئێردا یەک بەشی چووکەم هەڵبژاردو ئەوی باس دەکەم جا دواتر دەچینە سەر باسەکەی دیکە لێوێدا لە تعریفی بزوتنەوە کۆمەڵایەتیەکاندا ئەوە دەڵێ دەڵێ بە جۆرێکی تر دەتوانین بڵین ئەم شێوە بزوتنەوەی ڕایەڵکەیە دەپەیوەندیە نافەرمانیەکان لە نێوان هەنێ لە مرۆڤەکان ڕێکخراو حیزبەکان سنوورەکان بەهۆی هەوێتی تایبەت دیاری دەکرێن کاو پشکە دەگەڵ ئەکتەرانی دەرجیر لەکایەکە و لە بەرەو ڕووبوونەوەی سیاسی فەرهەنگی و کۆمەڵایەتی بە مەبەستی گۆڕانخوازی هاوبەشن دیسانەکانە ئەمن تاکید لەسەر گۆڕانخوازی دەکەم تاکید لەسەر گۆڕان دەکەم باسم لە چاکسازی نەکردو چونکە هیچ هیوایەک بە چاکسازی نەماوە لە وەها سیستمێکدا ئێمە خەریکی نزیک دەبینەوە لەو تەعریفە و لەو مۆدلەی کە ئێمە بۆ خۆمان دەمانهەیە باسی بکەین ئەوەی کە پێشوو لە بەرنامەکانی پێشوودا باسم کردو ڕەوانگە جیاوازەکانی جیهانی یا جیهانبینی کۆمەلگای مەدەنی بووە بەڵام جیهانبینی کۆمەلگای مەدەنی ئێمە ڕێکخراوەکانی کۆمەلگای ئێمە و خەباکی مەدەنی ئێمە دەقیقەن گۆڕانخوازی لەو سیستمەدایە چونکە هیچ هیوایەک بە ئیسلاح و چاکسازی نەماوە لە درێژەدا دەڵێ ئەمڕەوتە لە ئاکام پەیابوونی قەڵشتێکی کۆمەڵایەتی ساز دەبێ هۆکاری ڕابوون و هەستانەوەی خەڵک دەبێت لە ڕوانگەی مێژووی جوگرافیەوە سەیر بکرێ جا هەر بە
هەر بەو جۆرە و جۆری و شێوازە دەتوانین کە لێنە کۆمەڵایەتەکان بەسەر دولوکی چالاک و ناچالاک دابش بکەین. هەر ئەوەی کە حەرزم کردن ئەگەر بە شێوەی ڕێکخراوەیی بیت زۆر چالاک دەبیت، ئەما ئەگەر بە شێوەی خۆڕەسک بێتە مەیدان زوو چالاکەکەی لە گڕ دەکەویت و لە ئاکامدا ئەو ئامانزیەکە دەبێ هەیبێ ناتوانێت بیپێکێت. بە باوەڕی نیل سمیسلر شەش مەرج هۆی سەرهەڵدانی بزوتنەوە کۆمەڵایەتیەکانن. ناوبرا و پێی وایە ئەو کەساکە لە حوزەی بزوتنەوە کۆمەڵایەتەکان و خەباتی مەدەنیدا کاری جددی کردووە، ئەو پێی وایە شەش مەرج هەنە یا شەش هۆکار شەش دەلیل هەنە کە بزوتنەوە کۆمەڵایەتەکان سەرهەڵدەدەن کە ئێمە لێرە بە کورتی هەم هۆکارەکە دەڵین و هەم ئەگە پێویست بکاتەوە زایشی لەسەر دەدەین. یەکەمیان بەستێنی پێکێنان، هۆکارگەلی جۆرا و جۆر بۆ پێکێنانی کەشێکی تایبەت لە ناو کۆمەڵگا. وەزعی لە نێو جامەعەدا دێتە پێش، دۆخێک هەیە، ڕەوشێک هەیە کە خەڵک خەریکن بە تەمای یا لە فکری ئەوەدان کە هەستنەوە وەزعیەتێک بێننە پێشێ. ئەو جەوە مەوجودە، ئەوە یەکێک لەو هۆکارانەیە، بوونی ئەو جەوە، بوونی ئەو وەزعا، یعنی ئامادە بوونی خەڵک بۆ ڕابوون. شتێک ئەوە لە نێو کۆمەلگا لە نێو بازار و کۆڵان و شەقامدا هەیە کە خەڵک باس لە کەلکڵەیەک دەکا، باس لە گرانیەک دەکا، باس لە نەعەداڵەتیەک دەکا، باس لە زوڵمێک دەکا کە دەستەڵات کە ئاکم دا چ لەوانەی ناوچەی چ لەوانەی ناوەند لێیان کراوە. ئەو ئامادەگیە، ئەو زهنیەتە ئامادەیە بۆ وی کە حەرەکەتێک ڕوو بدات. دووهەم زەختی پێکێنان، دۆخێکی تایبەت کە دەبێتە هۆی ئاڵۆزی لە ناو کۆمەلگا، مەترسی لە داهات و گومان، ترس و دڕاوکە و زوڵم و هەتا دوایی دیاریکردنی ئامانجێکی دیاری کراوە. ئەو زەهنێتە دەبێتە هۆی ئەو گرژیە کە لە نێو کۆمەلگادا بەهۆی ئەوەی کە عرزن کردن ترسێک یا دڕڕاوکەیەک یا زوڵمێک کە هەستی پێدەکات کۆمەلگا دێتە پێشێ. سێهەم بڵاوبوونەوەی باوەڕە پەنگ خواردووەکان، زۆربەی پێواژە کۆمەڵایەتیەکان لەژێر کاریگەری ئیدئۆلۆژیکی تایبەت و دیاریکراون کە ناڕەزایەتیەکان پەرە پێدەدا و ڕێکارییان بۆ دیاری دەکا. تەبیعەتەن ئەو حەرەکەتانە، ئەو بزوتنەوانە لە ژێر کاریگەری بۆچوونێک، فکرێک، ئیدەیەکدا هەن کە ئەو ئیدەیە ئەگەر بڵین خەتێکی پێدەدا. ئیدەی ئێمە ئیدەیەکی ئازادی خوازانەیە، ئیدەیەکە کە بەرەو ئامانجی دیموکراسی دەچێت. ئەو ئیدەیە وان لێ دەکا کە تۆ هەڵوێستی خۆت بگری و داخوازەکانت ڕوون بن. چوارەم هۆکاری خێراکردن، ئەو هۆکارانە دەبنە هۆی خێرا ترکردن و پەیوەست بوونی هەرچی زۆرتری کۆمەڵانی خەڵک کە ڕاستەوخۆ بەشداری ڕەوتەکە بن. هان دەدات هۆکار ئەوەی کە دیسانەکانە ئەمن نمونە ئەو کەمپینە دێنمەوە، یا زۆر نمونەی تر هەنە، ئەوانەی کە ژینگە پارێزەکان دەیکەن، ئەوانەی کە زمان ناسان لە حوزەی زمانیدا دەیکەن، ئەوانەی ئەدیبەکان لە حوزەی ئەدەبیاتدا دەیکەن، یا ئەوانەی کە لە بواری فەرهەنگیەوە کار دەکەن، ئەوانە هۆکارن بۆ خێراتر بوونی ئەم حەرەکەتانە. باس لە مادەی 15 قانونی ئەساسی ئێران دەکرێت کە تۆ حەقت هەیە بە زمانی زگماکی خۆت بخوێنی، بەڵام ئەو حەقە نادرێ. یەکێک لە ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی بۆ وێنە لە حوزەی زماندا، لە حوزەی فەرهەنگدا کار دەکات و ئەوەی دەکات بە دلیلێک، بە هۆکارێک بووی کە بەحسێک سازبی، گفتمانێک، وێژمانێک سازبی. ئەو وێژمانە لە کۆتاییدا دەبیت بە مژارێکی گەورە بۆ کۆمەلگا و ئەمە لە کۆتاییدا لە قالبی بزوتنەوەیەکدا خۆیا دەبیت و شکل دەگریت و بەدواداچوونی بۆ دەکات. پێنجەم بوونی ڕێکخراوێک بۆ هاوئەهەنگی، سەرۆکایەتیکردن و پشتیوانی کردنی بزوتنەوەکە بە کەرەسە و ئامێری جۆرا و جۆر. کەرەسە و ئامێری هەموو ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی یان بزوتنەوە کۆمەڵایەتیەکان و هەموو جنبش و حەرەکەت و پێواژە کۆمەڵایەتیەکان تەنیا و تەنیا بیر و مێشکی خۆیانە و ئەو ئستراتیژی و هەڵوێستەیە کە پێشتر بۆی تعریف کراوە، بۆی داڕێژراوە و بەپێی ئەو کار دەکەن. بەڵام بوونی ڕێکخراو بۆ سازماندەهی، بۆ نەزم، بۆ ڕێکوپێکی کارەکە و بۆ گەشتن بە ئامانجێک حتمن پێویستە بۆیە خەددان لەلایەن ڕێکخراوەکان بۆ پێواژە کۆمەڵایەتیەکان یەکجار زۆر پێویستن. شەشەم کارکردی کۆنتڕۆڵی کۆمەڵایەتی، دەدەستگرتنی دۆخەکە، چۆنیەتی سەرهەڵدان بەرەو پێشچوون و بڵاوبوونەوە لە ناو سەرجەم چین و توێژەکانی کۆمەڵگا بەتوندی لە ژێر کاریگەری کارکردی کۆنتڕۆڵی کۆمەڵایەتیە. کاربەستان لە وەها دۆخێکدا هەڵوێست نیشان دەدەن. ئەو وەزعەیە کە بزوتنەوە کۆمەڵایەتیەکان گەشتوتنە سەر چڵە پۆپەی خۆیان، هاتوونە سەر شەقام، داخوازی خۆیان ڕوو کردووە و داوای
چاکسازی نا گۆران دەکەن یا ڕەنگ بێ لە قۆناغی یەکەمدا بۆی کە هیچ بەهانەیەک نەدەن ئەو داوایاش بکرێتن لەوەها حاڵەتێکدا کار بەدەستان لەو دۆخە دەترسێن لەو دۆخە نیگەرانن ئاخوا بە چ ئاقارێکدا دەچیت ئاخوا بڵێ بتوان بینیش ئەوەی سارد بکەنەوە ئەو ڕەوتە کە هاتوتە خیابان هاتوتە شەقام ئایا دەتوانن سەرکوبی بکەن سەرکوتی بکەن ئەگەر قەرارە سەرکوبی بکەن چۆنی سەرکوب بکەن چونکی ئەم ڕەوتە ڕەوتێکی مەدەنیە ڕەوتێکە بەبێ بەردهاویشتن و بەبێ تەقەکردن و بەبێ هەڵاکردن هاتووە سەر شەقام و داخوازیەکی هەیە ئامانجێکی هەیە هەدەفی هەیە لەوە و ئەو دیاریکردنی ئامانجە مشخەسا وا دەکا کە تەنانەت حکوومەتەکانی وا خۆشخۆش نەتوانن سەرکوب بکەن و بەرەنگاری ئەم جەریانانە ببنەوە بەپێی ئەو کاتەی بوون دیاریکراوە بەداخەوە ناتوانین درێژێ باسەکەمان بدەین لەسەر بزووتنەوە کۆمەڵایەتیەکان بۆیە ئەمن لێرە کۆتایی بە باسەکەم دێنم بەڵام چاوەڕوان بن لە هەفتەی داهاتوو حتمەن دێمەوە خزمەتان بۆ درێژێ باسەکەمان لەسەر بزووتنەوە کۆمەڵایەتیەکان چونکە دەمانەوێ دوای ئەوەی کە باس لە بزووتنەوە کۆمەڵایەتیەکان بکەین زیاتر شەن و کەوی بکەین باس لە نافەرمانی مەدەنی بکەین و هەروەها دەمانەوێ ئاخرین وێرژینی بیرۆکە و ئەندێشەی ئەو فەیلسوفانەی کە لە حوزەی بزووتنەوە کۆمەڵایەتیەکان یا لە خەباتی مەدەنیدا حوزەی خەباتی مەدەنیدا کاریان کرد و چالاک بوونە باسیوان دەکەین بە نمونە ئێمە هەوڵ دەدەین باسی جیم شارپ بکەین باسی جۆرج سۆرۆس بکەین بۆیە ئەوانە دەڵام کە زیهنێتێک هەبی بۆی کە لە هەفتەی داهاتوودا لە بەشی شەشەم ئێمە بینەوە خزمەتان بۆی کە درێژە بە باسەکەمان بدەین ئەوان بۆچوونی زۆر جوان و ڕوون و شەفافیان هەیە لە سەرخەباتی مەدەنی و بەپێی ئەو وەزعەتی کە ئێستا هەیە لە کۆمەلگای ئێران بە تایبەتی و ڕۆژهەڵات ڕۆژهەڵاتی کوردستان پێویستە ئێمە ئەو کەسانە چاتر بناسین و زیاتر لەسەر ئەندیشەکەی وان بڕۆین و زیاتر بیرۆکە و تەفەکوری وان بخوێنینەوە بەدڵنیایەوە لە بواری خەباتی مەدەنی لە بواری کۆمەلگەی مەدەنیەوە بە کەلکمان دێت بۆیە لە هەفتەی داهاتوودا دێینەوە خزمەتان بۆ باسکردن لەسەر ئەو مژارە و هەندێک مژاری تریش هەتا هەفتەی داهاتوو هەمووتان بەخۆی گەورە دەستپێرم و ماڵاوە